حەزینە نەورۆزە کەمینە جی بێ تۆ حەزینە. بەتایبەت مامۆ مستەفای خۆشەویست بۆ چۆپی بۆ جەماعەت بۆ چەک بە چەک داوەتیەکان ئەڵێ هەمووتان بەخێربێن سەر سەر و سەر چاوی ئێمە بژی. مامۆ حسین خۆشەویست بۆ مامۆ کەماڵ لە چۆبی بۆ خۆی و هاوڕێلی مامۆ حسین بە تایبەت بۆ باوە کەماڵ بۆ تەک بە تەک دەعوەتەکان بژی ماڵیەوە سپاس ئەی ماشەڵڵا. کاکە مستەفا ئازەحمەت کێشە. بۆ کاکە مستەفای خۆشەویست و زانیار عەزیز. کوڕی موسیقا بە تایبەت بۆ کاکە سۆران خۆشەویست بۆ مامۆ سۆران و بنەماڵەکەی بە تایبەت پێشکەشیان بێت. سێ مختار عەزیز بۆ جارێ تر بۆ خۆ مامۆستا شەمسا مامۆستا ئومید کەریمی بۆ مامۆستا میلاد بژی ماڵی ئاوا سەی گیان سپاس پاس ئەحمەدی عەزیز بۆ هونەرمەند کاکە ماردین عەزیز ماردینی مامە بەختیار بژی. مامۆ کەماڵی عەزیز پیرۆزباییە گەرم و گۆڕ ساڵ تازە ئەڵێ هەمووتان بەخێر بێن سەر سەر و سەرچاو بۆ بنەماڵەکەی خۆی بۆ هاوڕێلی بۆ موسیقا شینان سە جەرمەڵیەوە مامۆ کەماڵ. بەتایبەت دایکە بە کیانوش بۆ چۆپی بۆ چۆپی بۆ کیای خۆشەویست بۆ هاوڕێلی بژی ماڵیەوە پیرۆزبایی لە ساڵ تازە بژی ماڵیەوە چەند کەمێ بەنەزمە و ماڵەوانە خۆشەویستەکان ڕایە چۆپی کرد ئاسۆ کاکە مێهران خۆشەویست لە وڵاتی دوبەی مێهران فەتحی هاوڕێ خۆشەویستم بۆ خۆمان و بۆ خەڵکی بە شەرەفی ژریجە ئەوەی ژریجەییە بۆ چۆپی تا دواکیاوانی ئەوەی سەیرەکە ئەوەی هەڵەپەڕێ مێران فەتحی بۆ خۆمان مێران فەتحی بۆ شیلان موزیک مێران فەتحی بۆ شیلان موزیک مێران فەتحی بۆ خۆم و بۆ هاوڕێکانم مێران فەتحی بۆ خێزانەکەی خۆی مێران فەتحی بۆ خۆشەویستەکەی بۆ مامۆستا بەختیار بۆ ماردینی بەختیار زریجەیی بۆ ئەوەی زریجەییە بە تایبەت بژی سڵاو لە مێران فەتحی کاکە چاوەکەی پارسای منی خۆشەویست مەفێ کاکە قەدیمی. پارسا بۆ جەماعەت کوڕە قاچەکان کە کەڵیاوە بژی ماڵیەوە پارسا گیان مامۆ مستەفا بۆ چۆپی و جەماعەت بژی بەشیر گەچکار بۆ حاجی ڕزگار بژی ماڵیەوە بۆ حاجی ڕزگار بژی حاجی ڕزگار بۆ مامۆستا شەمسای ڕەحمانی بژی ماڵیەوە سپاس حاجی ڕزگار بۆ دهیان خۆشەویست بژی ماڵیاوە بژی سڵاو لە حاجی حاجی ڕزگار و. گۆڵ سورەی بۆکانە کەریمی بژی یالا بژی. ماڵم چۆپی ماڵی دڵە بژی باسا. سڵاو لە زانیار چاوشی یاڵا. لە تەرە مامۆ مستەفا بۆ چۆپی بۆ چۆپی و هاوڕێلی بژی یاڵا گیان گیان. سەی سیروان حسەینی بۆ مامۆستا شەمس سڵاو هاوڕێلی بژی ماڵی هۆسەی گیان. چاو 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 بژی. لە ئیران متحدەی لۆن. هەنان هەنان یا لە تەناو شاهین خانم بۆ کاکە مەولوو بۆ چاوەکان مامە مەولوو بۆ کاکە ئەدریس عەزیز بۆ مامە مەولوو ئاغا ئەدریس مامۆ کەماڵ بۆ ماردینی مامۆستا بەختیار بژی مامۆ کەماڵ شاهین خانم بۆ ئاغا ئومید و ئاغا ئەدریس و بۆ ئاغا ئومید و بۆ شێخ ڕەشاد بژی ماڵیا بۆ چاوەکان ئاغا کیا بژی بۆ چاوەکان ئومید ڕەنگکار بژی. شاهین خانم بۆ ئاغا ئومید بۆ ئاغا ئەدریس بۆ کیانوش بۆ کاکە مەولوود بۆ خاڵۆ بەشیر گەشکا بژی ماڵیاوە حەزی لەکەی. زانکۆکاس بۆ خۆ مامۆستا شەمسڵە مامۆستا میر مامۆستا میلاد بۆ ئاسۆ چاوەکەی من زانکۆکاس بۆ فەرشادی ئاحمە و بۆ ڕامین هەلیشان و سیرەی فەرەجی چاوەکەی من زانی عەکاس مامۆ عەلی عەتر فرۆش لە کۆڵیجە و بۆ سەرجەم کوڕە غازەکان شریشە بژی ماڵیەوە. مامۆ خالید عەتر فرۆش بووەن خۆش بۆ پیرۆزبایی ساڵ تازە بژی مامۆ خالید بژی. ئیسۆپ ئەفراسیابی خۆشەویست بەخێرهاتنێک گەرموگۆڕ بۆ ڕەفیق شەشی بۆ ئافواد فواد خۆشەویست بەخێربێی بۆ کاک یەدوڵای برای بۆ ئاغا پەیمان خۆشەویست ئەفراسیاب بۆ میمکەسەکەی بۆ ئافەرشی بۆ سەرجەم کوڕەقاسە و شێرە کوڕەکە شریشە چاوی منی ئەفراسیاب بژی. لە تەنەف خانمە دوایی بۆ ئاغای ڕۆحی و ئاغای ئەڵماسی خۆشەویست بۆ ئاغای خۆی بۆ هاوسەری ژیانی بۆ دکتۆر بژی ماڵیەوە سەجدە ماڵیەوە بژی خاشتر بە نەزمەو بە نەتمەو. داوەری خۆش. خۆشەویست بۆ سەرجەم میوانەکان سەقز بەخێر بێن سەرچاو بۆ میوانەکان سەقز داوار بۆ شێرە کوڕەکان سەقز ئیستۆ کەریمی میوانە خۆشەویستەکان بەنا بە گوفتەی گەورەکان ئاوایی خاهشەن ڕعایەت چۆپیکەن خاهشەن ڕعایەت چۆپیکەن با هۆشدار ناین کەمێکیش بە نەزمەوە براکیان خاهشەن. بۆچی وای لێ هاتێتە بینی من و تۆ بۆچی وای لێ هاتێتە بینی من و تۆ برو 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 ئای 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 چی کردوە لە خۆی ئای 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 کردوە لە خۆی هەلە هەلە وەی ڕازان ڕەوسا بۆ مێردە گولەکەی وەی ڕازان ڕەوسا بۆ مێردە گولەکەی بۆ مێردە گولەکەی داواری خۆشەویست بۆ میوانەکان سەقز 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 بە تایبەت بۆ میوانەکان سەقز مامۆستا غەدار بە شەرەمی خۆشەویست بۆ خۆ مامۆستا شەمسای ڕەحمانی چاوەکەی منی ئاغا چاو شەرە مامۆستا شەمسای ڕەحمانی بژی ماڵیەوە قوربانە بم بۆ مامۆستا شەمسا بژی بژی برای بەڕێز داواکارین لە ڕیش چەرموەکان ئاوایی ڕیش چەرموەکان ئاوایی تەشریف بۆن بۆ چۆپی. کاک عەباس باکساز. دا فەرموون خاڵۆ. عەباس مەرەندی بۆ هەرچی ڕاندە ترەیلیە بۆ کوردستان بژی ڕیش ماڵیەوە چەرموەکان بۆ سەرجەم ئاوایی. میوانەکان شریشە پیرۆزبایی لە ساڵی تازە عەباس باکساز عەباس مەرەندی ئەڵێ هەمووتان بەخێر بێن سەرچاو عەباس گیان بە شیرگەچکان چاوەکان مامۆ خالد بووان خۆش عەتر فرۆش فەرات پایگەلانی بە تایبەت فەرات پایگەلانی حەساربارە بۆ چاو ڕەشەکەی بۆ چاو ڕەشەکەی بۆ دەرەوبردەکەی مەریوان داواتان بە لێکەین تایبەت چۆپیان فەرات لێ پایگەلانی مەچێنن. بۆ پایگەلان گۆرانی ئاوەدان پایگەلان بژی. سڵاو لە ڕیشەرموەکان ژریژە بەخوا هەر وەخۆتان نەگەفێ چۆپی بگرن. خاشەن ئەو وەسەتە ئەدارەکەن فیلم بەردارەکەمتان تەسویر بگرن. گۆرانی ئاوەدان پایگەلان هەمتر داواکارین بەشیر بۆ بژی. بەشیر گەچکان بۆ کاکە واحی بژی ماڵیەوە مەهیار پەنجەتەڵا بۆ مامۆشتەکانی بۆ میمکەسەکانی بۆ پەری بوشاوشین بۆ براشتەکانی مەهیار گیان بژی فەرات پایگەلانی بۆ گۆرانی ئاوەدان پایگەلان بەسەر چاو حەمە تاقانە حەمەی کانی حسێن بەگ بۆ پیرۆزباییدا ساڵی تازە بۆ کاک پەیمان بۆ کاک ساسان بۆ کاک محەممەد بۆ کاک میناد بە تایبەت بۆ مامە خەبات خۆشەویست بۆ بۆ سەرجەم کوڕە خاسەکان ژریشە و کانی حسین بەگ کانی حسین بەگ بە تایبەت بۆ کوڕەکان کانی حسین بەگ بژی ماڵیەوە بۆ سیرۆسەوەنی بژی ماڵیەوە سپاس بژی. مامە واحی و خۆشەویست تەک بە تەک داوەتەکان بۆ پیرۆزبایی لە ساڵی تازە بەشی ماڵی مامە واحی و عەزیز سەجەر ماڵیەوە کاک ئێقماڵ بۆ تەک بە تەک داوەتەکان بۆ پیرۆزبایی لە ساڵی تازە بەشی ماڵیەوە کاکە مستەفا بۆ گەورەکان ئاوایی بژی ماڵیەوە سەجەر ماڵی کریسماس ئەی ماشەڵڵا هەلا. تازە. کاکە مستەفا بۆ چۆپی بۆ جەماعەت بژی ماڵیەوە مامە مستەفای خۆشەویست. بژی بژی. ئەی سڵاو لە هەڵپەڕکێتان خەڵکی ژیریژە بژی. دەی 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 دەی. کاکە زانیار و کاکە مستەفا بۆ پیرەمەردەکان ژیریژە وەڵا پیرەمەردێن لە گشتمان جوانترن یاخوا هەر بێ وەی یاڵا. بژی مامۆستا ئومید. کاکە یادگار خۆشەویست بۆ شۆفی بۆ مامە یادگار بژی ماڵیەوە یەخباڵ بۆ کاک مەلیک بۆ کاک بژی ماڵیەوە بۆ کاک نەجیب بژی ماڵیەوە. سڵاو لە بەختیار زریژەیی و لە براکانی چاوی منن. مامە مستەفای خۆشەویست بۆ کاک سالار بۆ کاک سالار بۆ بنەماڵەی خەزورانی بۆ بنەماڵەی خەزورانی بژی ماڵیەوە. مامۆ خالد ئەتر فرۆش بۆ بۆ جەماعەت بژی ماڵیەوە. جی مامە خالد. ئەی بژی کەریمی گیان گیان. ها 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 ها. کەریمی خاشن مێمانە خۆشەویستەکان دەستبەنێتر گوم بووە مناڵانە کەسێک کە پەیای کرد لوت بکە یا دەست کاکە مستەفاوە. شمشەڵ هۆرامی بۆ چۆپی. مەهیا کۆلەجی بۆ ئاغا فەریبۆرز بۆ مۆشنەکانی بژی ماڵیەوە بۆ میوگەزەکانی بژی سپاس. ئەی ماشەڵا. بە ناوی خۆمانەوە بۆ خەڵکی ژریژە و سوورەت و کانی حسین بۆ زەوەن ئەوەی لەم شادیە بەژارە بە تایبەت کاکە خەبات کانی حسین بەگ بۆ بۆ حەمە تاقانە بۆ ساسان تاقانە بۆ کێهان تاقانە بۆ کاکە میلاد و بۆ کاکە محەممەد بە تایبەت بژی. خواهشتان لێکم کەس نەیە بۆ لای من کاکە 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 خالید خۆشەویست خان لە عەتری فرۆش بۆ چۆپی و جەماعەت بژی ماتەوە. مامە کیانوش بۆ ئارمین ژریشایی لە وڵاتی لەندەن بۆ حاچی لەندەنی و ئینگلیسیە بژی.